ئەو کەس گۆرەویەکانی منی نەبردووە؟ لە شوێ دات نابوو. باشە، ئەگەر بمزانی بووایە، ئەوە بۆچی لێی دەگەڕام؟ ئۆ، لە هیچ شوێنێ نادۆزمەوە. ژێر قنەفەکە بۆی گەڕایت؟ نەخێر. زیوس، لاتۆ لەسەری. یاڵە دەی، بجولێ. ئەم سەگا زۆر زیرەک نییە. خۆ ئەو گۆرەوی ون نەکردووە. ئەو تەنها کەمێک گوێی گرانە، هەر ئەوەیە پیریش بووە. پێویستە لە کۆڵی بکەینەوە. چی؟ گوێتان لێم بوو، ئەمە پیر بووە و سوودی نەماوە با بیگۆڕینەوە بە کەسێکی تر. شەهریار، تەنها لەبەر کۆنی و تەمەنی شت مانای وانییە بێسوودە. لە ڕاستیدا شتی کۆن لەوانەیە ژیان ڕزگار بکات. بەڵێ، ڕاستە. تۆ قەت سیرۆکی باوکی قاسم و پێڵاوە بۆندارەکانی گوێلێ بووە؟ چیەکانی؟ ئەو کابرایەکی دەوڵەمەند بوو کە لەناو ماڵێکی زۆر خۆشدا ژیانی بەسەر دەبرد. ئەم سێوە بۆ فرۆشتنە. بەڵام بەداخەوە، پیاوێکی زۆر قۆز نەبوو. سێو دوورکەوە لەسەر ڕێم. ئەی هاوڕێ جان، هیچ خوردە تێ بمدەیتێ. من برادەری تۆ نیم، لاتۆ باوڕێوەم. بەیانی باشە بەرز قاسم. نەجار، من هێنازمم قوربان. تۆ پیاوە دەزرەنجینەکەی وایە؟ نەخێر قوربان، من باغەوانەکەم. ئۆف، ئەو بۆنە چییە؟ ئەو پێڵاوانە قوربان، ئەو پێڵاوانە بەخت هێنەرەکانی منیان. بڵێ پێڵاوە بۆ ناخۆشەکانت لە کۆڵیکەوە. بەڵام قوربان، ئەوە بۆ ماوەی 6 ساڵ دەبێ من ئەو پێڵاوانەم هەیە. بۆیە ئێستا کاتی ئەوە هاتووە فڕێی بدەی. نامەوێت جارێکی تر لێرە بتبینمەوە. لێرە دوریان بخەوە. ئیدی نازم چەندین ساڵ بدڵسۆزی و خزمەتی قاسمی کرد بە بەردەوامی. ئەوە بۆ ڕۆژێکیان ئەو پیاوە پیرە بەهێمنی ماڵ ئاوایی لە ژیان کرد. باوکی قاسم، فەرمووە چیت دەوێ؟ من بریکاری شتەکانی نازم حەمەدم. ئەوە چیە؟ باخەوانەکەی تۆ کە بۆ 30 ساڵە. ئەها، دا چی دەوێ؟ وەسیەتی کردووە کە بە نرختنی شتی خۆی بۆ تۆ جێبێڵێ. بەڕاستی ئەو شتە چییە؟ زێڕە؟ گەورە؟ ئەمانەی بۆ تۆ جێهێشتووە. من ئەمەم ناوێ، بیمە بۆ خۆت. بمبورە؟ بەڕێزم ئەمانە هی تۆن. ئەو پیرە مێردە شێت و شوورە بۆ وای زانیوە من ئەو پێڵاوە بۆ ناخوشی ئەوم دەوێ؟ بۆی قاسم تەنها ئەو کارەی کرد کە ببینی دەهات بیکات بەرامبەر ئەو پێڵاوانە. لە کۆڵی خۆی کردەوە. ئەی هەوار کە سێفری ئامان کەوێ دکتۆرێ بێنن، ئەو بریندار بووە. باوشی قاسم، من تۆ بە تۆمەتبار دەزانم لە زاندارکردنی ئەم پیرەش نەداماوە. و بڕیارم داوە کە وا قەرەبەی بکەیتەوە بە بڕی 500 هەزار سکەی ئاڵتون. 500 سکەی ئاڵتون؟ ئەمە مانای نییە جەنابی قازی. دڕۆز دەکەی، با بکەینە 1000. قازی یەکەم بژە، ئەو تۆ خۆت چی دەزانی؟ 1000 سکەی ئاڵتون لەکوێ بێنم؟ باوچی قاسم، چیتر پێویستمان بەمانە نەما وەکو بەڵگا. من ئەم پێڵاوە شومانەم ناوێ، هیچیان بۆ من نەبووە جگە لە کێشە. بۆ خۆت بیبا. ڕێگەم پێ نەدراوە بیان بم، بەڕێزم ئەمانەی تۆن. پێڵاوی بێکەوتینە. Oh, my God.
بروا ورا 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 بات ما گوشو بدا يا او چی خاصم بریارم داوا کوا 5000 سکی آتون بده بو زیانی به تو بربل مکه کوت هر وها او زیانی له کنارکت داوا اوه باو چی خاصم چیا دتوانی پیلا وکن ببیتوا اوه قاسم و بریاری دا که تنها ریگا بول ناو بردنی پیلا وکن اویا لطانا چی قول لناو لرستانا کاری نیجه اون دا قول بسا بارکی لناو دانه بله هرگیز کس بخیالی دانه بیر لیرانا بگره بابلون زیادر بدزین استا بو اوید دبم پیلاوی بیسود ایدی تیتر من بیزاد ناکی تو کرشان دو توابوم ایدی ایت کسی ناردوزی تو تا یک ملیون سالی تر ای او چی دکی دور که اونو چالی اما اما چالی خوما نبابا باش استا دمینی تو بگرا دهنی در بازی بی ارزانی گرزی نگه و در تردره اوش ای خوایا رگای در چونم نیا قاسم آماده نبو هیچی تر لسری بوسته ویا بر یاری دا فیلاوکان بسوتینه تاکو هیچ پشماوی چی نمید زنه لخو بمید ای خواه جان استا من بچوب تیم آواش یعنی رزگار کردم اوه بانی زور نخوشا پیوی سفره بده لگل اوی پیلا و کونکانی نازم سوتابو هر وحا بانی شیدهد بلان بو قاسم شیابو وکو زور تاکا وکو دوتیارک پیلا بی کونه خوش پی سرباری آواش بختی شی بو هنه چوکا او دلنیایی هبو لسر خانوکی و بکاری هنه بانی جاید خوش آمد. زور خوش آمد. زور بخیر بی، زور بخیر بی. باید ببینی تنها لبرکانی و تمنی شد. ایتر بی سوده. او جرات آشتی تاگ بو شهر زد. بلا میارمتی منی ندن لدوزین اوی گره وی کنم. وانیا؟ هی، سیر کن اوتا. سجی، تا چی زیوز. پیم نوتن اما تسگی چی باشا؟ اما چی ماده کرد ببی او؟ تو لهر همیان باشتری تخواه وانیا؟ ای چون وانیا؟ سجی خیرپن چون وانیا؟ یک دقا؟ پیلاوکانم لچویا؟
پێڵاوەکانم دیار نییە، کەسێک پێڵاوەکانی بردوومە. دوێنێ لێرە بوو، من خۆم چاک دەزانم لەبەر ئەوەی بینیم. تۆش دەزانی چی؟